خوا گەورە دەفەرمێ فلولا إذا بلغت الحلقوم كلا إذا بلغت التراقي ئەو کاتەی کە ڕۆحمان دەگاتە ئائێرەمان هەناسەمان تو نەبێ لێدانی دڵمان سست و قورسە بێ ئالەو ڕۆژەدا کە مردن و ڕۆحکێشان ڕۆحمان دەکێشرێ و دەگاتە قورگمان و قوڕاگەمان ئەو ڕۆژەمان لەبیر چووە براکانم خوشکە بە ڕێزەکانم بۆیە لە هیچ ناگەڕێینەوە لە تاوان و لە گوناه بۆیە خۆمان ماندوو ناکەین بۆ ئەو ڕۆژە چونکە لە بیرمان نییە بەخوا ڕۆژێک دێت لە قورگیشمان دەنەکرێ ڕۆحەکەمان بەخوا لە قورگیشمانە نامێنێتەوە جا لەو ڕۆژە سەختەدا تەماشای دەوروبەری خۆمان دەکەین لێدانی دڵمان قورس بووە هەناسەمان تون بووە تەماشا دەکەین خزم و کەس و کارمان بە دەورمانە دەگرین بە خۆشترین ناوبانگمان دەکەن ئەوەی منداڵی هەیە بە باوەیگیان و دایەگیان بانگی دەکرێت هەمووی بە قوربان تەبێت هەمووی گیانت بۆ دەکا هەمووی لە خزمەتایە بە خۆشەویستیەوە بانگت دەکەن بانگی کەسێکیان بکەی دەیە هاجار پێ دەڵێ گیان بە قوربانم چیتەوێ خۆشەویستە بی شیری نەبی لەو کاتەدا بەڵام تۆ دەردت زۆر گران و قورسە ئەو ڕۆژەمانە بیر چووە